سلاوتان لێبێ قوتابیانی بەڕێز لە وانەیەکی تری ڕێزمانی کوردی پێتان دەگەینەوە ئەویش وانەی دوازدەمە بابەتی ڕادە دوو نەوع ڕادەمان هەیە ڕادەی هاوڵناو بە هاوڵناومان هەیە و ڕادەی هاوڵکار بە هاوڵکارمان هەیە ڕادە چۆن دروست دەبی ڕادە زیاتر ڕەبتی بە بابەتەکانی پێش خۆی هەیە بە بابەتی هاوڵناو و هاوڵکار مەرجمان هەیە دەڵێ لە ناو ڕستە دوو هاوڵناو لە دوای یەکتر دەبی بێ باشە دەبی دوو هاوڵناو لە دوای یەکتری بێ هاوەڵناوی یەکەم هەردەم ئەرکی دیارخەرە، هاوەڵناوی یەکەم بە زۆری چییە؟ زۆر و هەندێک و گەلێک و کەمێک و تۆزێک ئەوە لێرە نووسیتمان، زۆر، هەندێک، گەلێک، کەمێک، تۆزێک ئەوانە دەبنە ڕاددەکە، هاوەڵناوی یەکەم دیارخەرە، هاوەڵناوی پێی دەوترێت چ؟ ڕادەی هاوەڵناوی نادیار یان ڕادەی هاوەڵناویش پێ دەرێن، هاوەڵناوی دووەم دیارخراوە، ئەرکەکەی دیارخراوە و پێشی دەوترێ هاوەڵناوی چۆنێتی، واتە لە ڕادەی هاوەڵناوی ئەوەی دووەم تەنها هاوەڵناوی چۆنێتی دێ، هەردووکیان پێکەوە گرێی ناوی دروست دەکەن، عەفو گرێی هاوڵناوی دروست دەکەن، چ دەکەن؟ یان دەبنە دیارخەری ناو یان دەبنە تەواوکەری کاری ناتەواو. تێبینیەکمان هەیە دەڵێ ئەو هاوڵناوانەی کە ڕادەی هاوڵناوی چۆنیەتی دەردەخەن، ئەوانەی کە ڕادەی هاوڵناوی دەردەخەن چیان پێ دەوترێت لە ئەسڵ؟ پێیان دەوترێ هاوڵناوی نادیار. واتە زۆر و هەندێک و گەلێک و کەمێک ئەگەر بە تەنیا هاتن چی پێ دەوترێ؟ پێی دەوترێ هاوڵناوی نادیار. ئێستا نمونەکمان هەیە دەڵێ لەبیرتان نەچی بەس مەرجی ڕادەی دەبی دوو هاوڵناو یان دوو هاوڵکار لە دوای یەک هاتبن دەڵێ چ؟ چیڕۆکێکی زۆر باشم نووسی چیڕۆکێکی زۆر باش تێبینی بکەین دوو وشە هاتیە لە دوای یەک با برێن هەر دوو هاوڵناو هاتیە چیڕۆکێکی سەرەتا چ بکە وشەی زۆر لابدە چیڕۆکێکی باشم نووسی. چیڕۆکێکی باش. چ باشە؟ چیڕۆکەکە باشە. کەواتە ئەو باشە وەسفی چێ دەکا؟ باسی چیڕۆکەکەی دەکا. کەواتە باش هاوەڵناوە. مادام باشەکە هاوەڵناوە، زۆریش دەرێی ڕادەی هاوەڵناویە. ئەوە زۆر دەڵێی ڕادەی هاوەڵناوی نادیارە و ئەرکیشی چییە گوتمان؟ دیارخەرە. باشیش لەبەرئەوەی وەسفی چیڕۆکی دەکرد، هاوەڵناوی چۆنێتیە و ئەرکی دیارخراوە. ئەگەر گوتی هەردووکیان بەیەکەوە، هەردووکیان بەیەکەوە زۆر باش، دەرێگری هاوەڵناویە و ئە لێرە دیارخەری ناوی چیڕۆکە لەبەرەوەی لەگە ناوەکەی هاتی وەسفی ناوەکەی دەکا زۆر باشە نمونەیەکی تر دەڵێ کتێبێکی زۆر کۆنم بۆ هاوڕێکەم نارد کتێبێکی زۆر کۆن زۆری لە ڕستەکەی لابدا دەبتە کتێبێکی کۆنم بۆ هاوڕێکەم نارد کتێبێکی کۆن چ کۆنە کتێبەکە کۆنە کەواتە ئەو کۆنە چییە هاوڵناوە مادام ئەو هاوڵناوە زۆر چییە، زۆریش دەڵێی ڕادەی هاوڵناوییە. لەبیرت نەچی زۆرەکە گۆتمان ئەرکی چییە؟ دیارخەرە، کۆنەکەش دیارخراوە. هەردووکیان پێکەوە دەڵێی گرێی هاوڵناوییە، دیارخەری ناوی کتێبە. ئەوجارە ئەم گوڵە زۆر جوانە. تەمشا دوو هاوڵناو لە دوای کاتیە، زۆر جوانە. ئەوە باسی چێ دەکا؟ زۆرەکەی لابە. ئەم گوڵە جوانە. چ جوانە؟ گوڵەکە. باسی گوڵەکەی دەکا کە جوانە. ئەو جوانە دەری هاوڵناوە، زۆرەکەش دەڵێ ڕادەی هاوڵناویە. زۆر دیارخەرە، ئەوە دیارخراوە. باشە؟ ئەوە دیارخەر، ئەوەشیان دیارخراوە. هەردووکیان پێکەوە دەڵێ گرێی هاوڵناویە. تەواوکەری کاری ناتەواو. باشە لەبەر چ تەواوکەری کاری ناتەواو لەبەرەوەی لەگەڵ کاری ناتەواو هاتی دەڵێی تەواوکەری کاری ناتەواو. دواتر چەند نمونەی ترمان هەیە دەڵێ دیاریەکی زۆر جوانم بۆ مامۆستاکەم برد دیاریەکی جوان دیسان زۆرەکەی لابدە لە ڕستەکەی دیاریەکی جوان بۆ مامۆستاکەم برد چ جوانە دیاریەکە ئەوە دەری هاوڵناوە کەواتە زۆریش ڕادەی هاوڵناویە جوان گۆتمان هاوڵناوی چۆنێتیە و دیارخراوە زۆریش ڕادەی هاوڵناویە و دیارخەرە زۆر جوان هەمووی بێکەوە دەڵێ گری هاوڵناویە و دیارخەری ناوی دیاریەکەیە باش تێبینیەکمان هەیە دەڵێ وشەی زۆر و هەندێک و گەلێک و کەمێک و تۆزێک ئەگەر لە پێش هاوڵناوێک هاتن ئەو پێیان دەوترێت ڕادەی هاوڵناوی وەک ئەو نمونانەی تازە باسمان کرد ئەگەر لەگەر هاوڵناوە چتکە هاتن لە پێش بەو مەرجەی لە پێش هاوڵناوەکەی هاتبن دەبنە ڕادەی هاوڵناوی بەڵام ئەگەر لە پێش ناوێک هاتن پێیان دەوتری هاوڵناوی نادیار یاخود ئەگەر بە تەنیا هاتن باس ناوی لەگەر نەبوو هیچ عەفوەن هاوڵناوی لەگەر نەبوو ئێستا بۆ من دەڵێت چ زۆر کورد بە ناحەق شەهید کران یان زۆر کورد شەهید کران زۆر کورد کورد لێرە چییە کورد ناوە مادام کورد ناوە ئەو زۆرە دەڵێ ڕادە نییە هاوڵناوی نادیارە ئەمساڵ باران زۆرە زۆر هیچ هاوڵناوی دیکەی لەگەڵ ناتیە کەواتە ئەوە دەبتە چ ئەو زۆرە دەبتە هاوڵناوی نادیارە و ئەرکیشی چیە لەبەر لە تەنیش کاری ناتەواو دەڵێی تەواوکەری کاری ناتەواو زۆر باش ئەوە سەبارەت بەوە یان دەڵێ چ زۆر بەفر باری زۆر بەفر باری زۆر بەفر بەفر چییە؟ بەفر ناوە کەواتە ئەو زۆرە لێرە بەس پێی دەوتری هاوڵناوی نادیارە دیارخەری ناوی بەفرە. ئەوە لە بابەتەکانی تر دەخوێنین هاوەڵناوی نادیارە و دیارخەرە بەفریش ناوە ئەرکی چیە دیار خراوە هەردووکیان گرێی ناوینە و لێرە ئەرکی بکەرە زۆر باشە ئەوە سەبارەت بەوەی ڕادەی هاوڵناوی ڕادەی هاوڵکاریشمان هەیە ڕادەی هاوڵکاریش ئەویش مەرجی خۆی هەیە دەڵێ دەبێت دوو هاوڵکار لە دوای یەک بێن باشە دوو هاوڵکار لە دوای یەک دێ هاوڵکاری یەکەم یەک لەوانەیە زۆر و هەندێک و گەلێک و کەمێک و تۆزێک و نەختێک ئەوە ئی یەکەم چی پێ دەوترێت ڕادەی هاوڵکاری پێ دەوترێت یان ڕادەی هاوڵکاری چەندی پێ دەوترێت ئی دووەم کە دێتن یان هاوڵکاری چۆنیەتیە یان کاتیە یان شوێنیە ئاگدار بن یان چۆنیەتی دێ یان کاتی دێ یان شوێنی دێ ئەوە لە هاوڵکاری دووەم بۆ نمونە پیاوەکە زۆر بەپەلە هات زۆر بەپەلە هات ئەلێرە باس لە چ دەکا باسی چۆنیەتی هاتنەکەی دەکا ئەو زۆرە دەڵێ ڕادەی هاوڵکاری چەندیە و ئەرکی دیارخەرە بەپەلەش هاوڵکاری چۆنیەتیە و ئەرکی دیارخراوە زۆر بەپەلە هەردووکی بەیەکەوە دەرێگری هاوڵکاریە دیارخەری کارە باشە گری هاوڵکاری و دیارخەری کارە باسی هاتنەکەی دەکات چۆنێتی هاتنەکەی دەکات زۆر باش دواتر چەند نمونەکی دیکەمان هەیە دەڵێ پیاوەکە زۆر دوور ڕۆیشت زۆر دوور زۆر دوور لە پاش زۆری چ هاتیە دوور هاتیە زوو درەنگ دوور و نزیک هات یەکسەر ڕادەکە دەبتە ڕادەی هاوڵکاری یعنی هەر پێویستی بە فکرکردنەوەی نییە ئێستا بۆ نمونە ئەمشە نمونەکی بنووسین دەڵێ تاقیکردنەوەکە گەلێک زوو بوو گەلێک زوو لە پاش گەلێک چ هاتیە زوو هاتیە یەک لەو چار وشەی هات زوو درەنگ دوور نزیک یەک لەو چار وشەی هاتبوو لە چێ دەرهاتبوون لە پاش زۆر و هەندێک و گەلێک و کەمێک ئەوە ڕاستەوخۆ ئەو زۆر و هەندێک و گەلێک و کەمێکە دەبنە چ کەمێک و تۆزێک و گەلێک و ئەوانە دەبنە ڕادەی هاوڵکاری ڕادەی هاوڵکاری باش ئێستا لێرە دەڵێ پیاوەکە زۆر دوور ڕۆیشت زۆر دوور لە پاش زۆری چ هاتیە دوور هاتیە یەکسەر زۆرەکەمان دەڵێن چیە ڕادەی هاوڵکاریە دووریش هاوڵکاری شوێنیە زۆرەکە دیارخەرە و دوورەکەش دیارخراوە هەردووکیان پێکەوە گری هاوڵکاریە و تەواوکەری کاری ڕستەکەیە دواتر گوڵەکەم زۆر بە جوانی چاند. وشەی زۆر لە ڕستەکەی لابدەین دەبتە چی؟ گوڵەکەم بە جوانی چاند. بە جوانی چاند تەئکید لەسەر چ دەکا؟ چۆنیەتی چاندنی گوڵەکەی. بە جوانی چاندیتی. ئەوە هاوەڵکارە، مادام ئەوە هاوەڵکارە زۆریش دەبتە ڕاددەی هاوەڵکاری. ئەوەیان دیارخەرە زۆرەکە، ئەوەشیان دیار خراوە. هەردووکیان پێکەوە گرێی هاوڵکارییە و تەواوکەری کارە. زۆر باش. دواتر چەند نمونەکی ترمان هەیە. دەڵێ خوێندکارەکە کەمێک درەنگ هات. کەمێک درەنگ. لە پاش کەمێک چ هاتیە؟ وشەی درەنگ هاتیە. مادام وشەی درەنگ هات، تازە باسمان کرد، ئەوە کەمێک دەبتە ڕادەی هاوڵکاری. ئەوە نووسیتمان کەمێک ڕادەی هاوڵکاری و ئەرکی دیارخەرە، درەنگیش هاوڵکاری کاتیە و دیارخراوە، هەردووکیان پێکەوە گرێی هاوڵکارییە و تەواوکەری کارە. دواتر ڕستەکی ترمان هەیە دەڵێ ئاڵای کوردستان زۆر جوان بەرز دەکەینەوە، زۆر جوان بەرز دەکەینەوە، تەئکید لەسەر چ دەکا؟ چۆنیەتی بەرزکردنەوەی ئاڵاکەی دەکا. دەڵێن زۆر چییە؟ ڕادەی هاوڵکارییە و دیارخەرە، گوڵ جوانەکەش هاوڵکاری چۆنیەتیە و دیارخراوە، هەردووکیان پێکەوە گرێی هاوڵکارینە و تەواوکەری کاری ڕستەکەینە. زۆر باش ئەوە باسمان کرد گۆتمان وشەی ئێستا تێبینیی ترمان هەیە دەڵێ زۆر و هەندێک و گەلێک و کەمێک ئەگەر بە تەنیا هاتن لەگەڵ کارێک لەگەڵ کارێکی هاتبن نابنە ڕاددە ئاگدار بن دەبتە چی دەبتە هاوڵکاری چەندی ئێستا بۆ نمونە نمونەی دایتەمە دەڵێ چی دەڵێ ئەلەند زۆر ڕای کرد زۆر ڕای کرد باسی چ دەکا باسی ڕاکردنەکەی دەکا چەند ڕای کرد؟ زۆر ڕای کرد. ئەلێرە چەندێتییە. دەرێی ئەو زۆرە هاوەڵکاری چەندێتییە و تەواوکەری کارەکەیە. باشە؟ یان دەڵێ چی؟ ئاوەکەم زۆر خواردەوە. زۆر خواردەوە. تەئکید لەسەر چ دەکا؟ خواردنەوەی ئاوەکەی کە زۆری خواردەوە. دیسان زۆرەکە دەڵێی هاوەڵکاری چەندییە؟ لەبەر چ نابتە ڕاددە؟ لەبەرئەوەی دوو هاوەڵکار لە دوای یەک نەهاتنە یان دوو هاوەڵناو لە دوای یەک نەهاتیە. تەنها وشەی زۆر هاتیە ئەوەش دەبتە هاوەڵکاری چەندی. تازە لە سەرەوەش باسمان کرد گۆتمان هەر یەکەک لەو وشانە هاتبوو. لە پێش ڕاددەکەی زوو درەنگ دوور و نزیک ئەوە ڕاددەکە پێی دەوترێت چ ڕادەک ڕادەی هاوڵکاری نمونەشمان هەیە تاقیکردنەوەکە زۆر زوو بوو زۆر زوو لە پاش زۆری چ هاتیە زوو هاتیە زوو هاوڵکاری کاتیە مادام زوو هاوڵکارە زۆرەکەش دەبتە چ دەبتە ڕادەی هاوڵکاری ئەگەر گوتی هەردووچیان پێکەوە دەرێگری هاوڵکاری نە و لەبەرئەوەی کاری ناتەواو تێیە دەڵێی تەواوکەری کاری ناتەواو. ئەوە سەبارەت بە وانەی ڕادە، دوو نەوعە ڕادەمان هەبوو، ڕادەی هاوڵناو بە هاوڵناو و ڕادەی هاوڵکار بە هاوڵکار. هیوادارم سوودتان لێ بینیبی. سوپاستان دەکەم. سەرکەوتوو بن.